جزیره چای حمرین و پارێزگایان بار هێزەمنەکانی عراق شێشی بەرفراوانیان بۆ سەر تیرۆریستان و ناوچانە دەست پێکردووە. فەرمانەکانی هێزی پێشمەرگەش ڕایدەگەیەنن چاوەڕوانی فەرمانی سەرۆک خوێنن تاکو هێرش بردن و سەرجەمە و ناوچانی تیرۆریستان داگیریان کردووە ڕزگار بکرێنەوە و بگەڕدرێنەوە باوشی نیشتیمان. هێزەمنەکانی عراق هێرشێکی بەرفراوانیان بەمبەستی ڕاوەدوونانی تیرۆریستانی داعش لە چیای حەمرین و پارێزگای ئەنبار دەست پێکردووە و فەرماندەکانی هێزی پێشمەرگەش دەڵێن چاوەڕوانی فەرمانی سەرووی خۆیانن تاکو هێرش بەرن و سەرجەم ئەو ناوچانەی تیرۆریستان داگیران کردووە ڕزگار بکرێت و بگەڕێنرێتەوە باوشی دایک. عێراق دیارە ئەو هەڵمەتێکە دەستی پێکردووە بۆ دوو قۆڵا، قۆڵی ڕوومادی ئێستا هەڵمەت دەستی پێکردووە و هەندێ شوێنیان کۆنترۆڵ کرۆتەوە و قۆڵی کەش کە بە ئەساسیە زاندرێ بۆ لای ئێمەش کاریگەری ڕاستەوخۆ هەیە مەسەلەی بێجیە لە گەر فەتحا. ئێستا هێرشەکان دەستیان پێکردووە و هێرشەکە بەرەو سەر جەبل حەمرین دێ و چاوەڕوان دەکرێ بێنە ئەم دیوی حەمرینش. بێگومان هێزی پێشمەرگەی کوردستانش لە حاڵاتی ئەمەدا باشیدایە و هەر فەرمانێک لەو بارەوە بۆ ئێمەش بێ لەسەرەوە بێگومان ئێمەش لەجێی خۆمانەوە جووڵە ئەکەین بۆی بتوانین داعش لە منتیقەی حەویجە و ئەم سنوورانە ڕاو بنێن کە پێویستە لە کەرکووک دوور بخرێتەوە. ئێمە وەکو هێزی پێشمەرگەی سەلەم سنووری کەرکووکاین هێزی پێشمەرگە لە مەعنەویاتێکی بەرزایە، ورێیەکی بەرزە. بۆ خۆتانە بزانن چەند هوجومێک، یەک دوو هوجومی، یەک لە دوای یەکی سەرکەوتنی گەورە تۆمارکرا لە سنووری کەرکووکە کە داعش بەڕاستی لە سنووری کەرکووکە دوورخرایەوە. ئێستاکانش پێشمەرگە هەمووی لە ئامادەباشیایە، هەموو هێزەکان لە ئامادەباشی ورێیەکی بەرزان بۆ ئەوەی ئەگەر هەر ئەمرێک لە سەروی خۆیەوە بکرێک، هەر ئەمرێک لەسەر پەلاماردان بێ یان لەسەر هەر شتێک بێ بەرەو پێشەوە چوون بێ چاوەڕێی ئەمرەکەین. هەر شوێنێک فەرمانی بۆ دەرچێ ئەو ناوچانە ئازاد دەکرێ و لە ژێردەستی داعش دەرەکرێ و ئەگەڕێنێتەوە باوشی کوردستان و شوێنی زۆر کەمیشمان ماوە ئێمە. پێشمەرگەکانی سەنگەریش بە وردی چاودێری جموجۆڵی تیرۆریستان دەکەن و دەڵێن ئەگەر فەرمانمان پێ بکرێت ئەوە خاشی کوردستان دەکەین بە دۆزەخ بۆ تیرۆریستان و تەواوی خاکەکەمان پاک دەکەینەوە. هەموو ئامادە باشی یەکمانتیایە بۆ ئەوەی ئەم خاکی کوردستان و ناوچە دابڕێنراوەکان لە تیرۆریستان بکەین بە دۆزەخ. ڕاوەدوونانیان دەنێین هەتاکو ئەو شوێنانەی کە خاکی پیرۆزی کوردستانە، ئێمە وەکو هێزەکانی بەرگری فریاکەوتن ئامادەین بە هەموو شێوەیەک ڕووبەڕووی تیرۆریستان ببینەوە. هەموو ئامادە باشی یەکمانتیادایە بۆ ڕزگارکردنی تەواوی ناوچە دابڕێنراوەکانی هەرێمی کوردستان، گەڕانەوەیان بۆ سەر هەرێمی کوردستان و بەرگری لە خاکی پیرۆزی کوردستان و کەرکووکی قودسی کوردستان دەکەین. ئێمە ئامادەین هەموو کاتێ سەروی خۆمان ئەمرمان پێوکە هەلێسە هەتاکو حەمرین تاوی تیرۆریستان بنێن و ئەوەی کە شۆفێنی بێ لەم خاکەوە دەری بێنین و وەع دەدەینە هەموو کەرکووک، هەموو خەڵکی کەرکووک و هەموو ناوچە دابڕاوەکان هەتا داگرۆپەی خوێنمان دیفاعیان لێ بکەین و تاوەکو حەمرین ڕزگار نەکەین. ئامادەین خوێنی خۆم بەخشکەم. ئێستاش ئەم سەنگەرەمان تۆک مەوقایم کردووە و ئامادەین بۆ هەر ئەگەرێک کە ئێمە فەرمانمان پێ بگرێ بۆ پێشەوە بچین بەسەریاندا، یان بۆ هەر ئەگەر ڕووداوێک کە بەو شێوەیە هێزی پێشمەرگە دەبینی لە سەنگەری بەرگریا خۆی ئامادە کردووە بە هەر شێوەیەک داعش بێت و ئێمە دەستی خۆمان بۆشێنین و تۆڵەی بە جەرگی خوێنی شەهیدانیان لێفسێنینەوە. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگریەوە ڕووی کلاشکۆفەکانیان لە تیرۆریستان کردووە و دەڵێن ئێمە چاوەڕێی فەرمانی سەرووی خۆمانین تاکو دوابستی ئەم خاکە لە تیرۆریستان بسەنینەوە و ڕاویان بنێن. هاوکات دەڵێن ئەم خاکە خاشی کوردستانە، پاراستنیشی ئەرکی هەمووانە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، گوندی سەیخەڵەک.